بالله استا طبعا الفيديو بيجتر باسم لاستاكرت ستاكت يو تشوني استدين لرغي كودو باس لي وذاك ماشا طبعا من النيو ليب فولدر باشا لا باش سكرينز هر او فايل كي احتياجي من نسيوا دروس كردوا بداين ستاك باشا تاني ابو تاك كردوا لنيو فايل كا ستيتلس بودجي تيكم دروس كردوا باشا ستيتلس بودجي تيكم دروس كردوا وكبود انستانس كا فولدر ريتيرن دكات كا عباري هاي وهروها بادي باشا بادي اغلى جوري سايز بوكس ودوي ام مجتم لمين دو دارت بانك دوت ويسدين بس لا او ذاك انك تشون ستاك بكار بين باشا اللي دالين عفوا دالين تشايلد دوي دالين ستاك باشا دالين ستاك دوای ئەوە کە کلیکیلێ دەکە تەوان ستاک بە هەمان شوی کۆڵن چلدرین یە باشە واتە جو چلدرنە چایلد عفن وجتێکە کە زیاتر لە بابلین چایلدێک دەبات بۆی دەڵێن چلدرن تەمان کلیکی لەسە هۆڤەرکەیت پێت دەڵێت کە تایبەتمەندی ستاک لە چیە باشە تەوان ئەلایمێنتیایە باشە بە هەمان شوی کنتینەر دەتوانی بنم ئەو وجتانە ئەو تەنانی کە دەکەوێتە ناو ستاکەوە لە شوێنێکی دیاریکراوی سکرینەکە دانێت باشە کە ئێمە دوای دێنە سەر ئەو بەشانە تێکس دایرێکشن و با بڵێن فیت و ئەم شتانیشی هەیە کە ئینشاءاللە باس لە یەکە بە یەکان دەکەین تامان بۆ ئێستا من شتێک دەکەم با بڵێن ئەم ستاکە دەڵێم ئەلایمنت دوای ئەلایمنت دەمەوێت هەر شتێک کە لەناو ئەم ستاکە هەبێت بباتە سنتەر باشە باتە سنتەر زۆر باشە دوای ئەلێ لە دەڵێم کنتینەر دوای دەڵێم عفوەن کاڵەر کاڵەرز دوت ئەمبەر باش یا با بڵێن ڕێد ئاکسنت باشە تەبەن هەی تویت تیکیت پێ دەدەین با بڵێن سەت بە پێتی سەت ئێستا ئەمە کنتینەرێک باشە تەبەن ئێستا تۆواز لە ئەلایمنت بێنە باشە هەر یەکسەر ستاکەکە لەگەڵ یا با ئەمە هەیت تویستی پێ بدەین باشە ئەمە دەڵێم عفوەن دەڵێم هەیت دەبڵ دوت ئینفینیتی و بە هەمان شێ بەس با ڕەنگێکی پێ بدەم بۆ ئەوەی تابان ئەمە دەکەمە کنتینەر تەنیا بۆ ئێستا بۆی بزانم کە پێی تویستەکە ئیش خۆی دەکایان نە باشە ئێستا ئەمە دوای ویتسەکە دەڵێن بڵێن چی دەبڵ دوت ئینفینیتی بۆی تاوای سکرینەکە بگرێت باشە تابان دوت دەبڵ دوت ئینفینیتی مەمەستی ئەوەیە ئەو با بڵێن ئەو سپەیسەی کە هەیە تەواوی سپەیسەکەم بۆ بگرە باشە ئەگەر هیچ شتێکی لێ نەبێت تەواوی سپەیسەکەم بۆ بگرە و هیت و ویت بە هەمان شێوە دوای ئەلێرە دەڵێن ئەلایمنت دوای ئەلایمنت باشە دوت سنتەر ئێستا ئەوە ئەو شتێکی ئێمە دەمانویست هاتە سنتەر خۆی پێشتر کێشەی چوو ئێستا من ئەگەر هیت ویتەکە لابم ئەم ستاکە یعنی عفو هیت ویت سی ئەم کنتینەرە بەقەت ستاکەکە دەبێت باشە بەقەت ستاکەکە دەبێت واتە لەوە زیاتر گەورە نابێت واتە ئەم ستاکە شەیپی ئەم کنتینەر دەگرێت و تەواو ئیتر کە شەیپی ئەوەی گرت ناتوانێت بێتە سنتەر چونکە هیتەکەی هەر لەو مەسافەیە باشە جا بۆی ئەمە هیت ویتەکەمان پێدا بۆ ئەوەی عیلاقەی بە ستاکەکە و نەبێت یعنی هیت ویتی تایبەت بە خۆیە بێت باشە ئێمە کەلارە دەسڕینەوە بۆی ئیش لەسەر ئەمایان بکەین تەبعاً من ئەمە کەمێ گەورەتر دەکەم بە 200 بە 200 بە شتەکە کەمێ وازحتر بێت ئێستا ئەمە ئەو بۆکسەیە کە ئێمە هەمانە باشە ئەو کنتینەرەیە کە ئێمە هەمانە ئێستا ئەگەر ئێمە کنتینەرێکی تر باشە کنتینەرێکی تر ئەلێرە پەیست بکەین و ڕەنگێکی تری پێ بدین باشە بۆ منە دەڵێن بلو ئاکسنت دەبینین کە کنتینەری ژرێرەوە دیار نەما باشە ئەگەر بەبیرتان بێت لە ڤیدیۆ پێشووتر باسم کرد کە وتم ستاک وەک
کۆڵم وایە ینی ئەو ئایتمانەی کە پێ دەدەیت بۆ ڕیز دەکات بەڵام بە چ شێوازێک بە شێواز لە سێ یەک یعنی ئایتمەکان هەمووی بەسەر یەکەوە بۆ ڕیز دەکات باشە هەمووی بەسەر یەکەوە بۆ ڕیز دەکات. ئێستا ئێمە ئەگەر بین باشەگەر بین و هەیت وتی ئەمە کەم کەینەوە بۆنم لە دەڵێن 1970 باشە بە 1970 دەبینین کە یعنی کنتینەرێکی تر لە چۆمڵی دواوی ئەم کنتینەری شینە هەیە کە بریتیل لە ڕەنگی سوور و ئێمە پێشتریش وتمان یعنی کنتینەری یەکەم ئەو کنتینەرە بوو کە دروستمان کرد و بریتی بوو لە ڕەنگی سوور باشە ئێستا دین کنتینەرێکی تر تعریف دەکەین باشە کنتینەرێکی تر تعریف دەکەین ئەمە دەکەم بە با بڵێن 160 بە 160 بە ڕەنگەکەشی دەگۆڕم دەکەم بە با بڵێن گرین ئاکسنت باشە گرین ئاکسنت سیکە یعنی هەر سێ کنتینەرەکەی کە من پێم داوە یەک بەیەکەی بۆم ڕیز کردووە بەسەر یەکەوە یەک بەیەکە ئایتمەکانی بۆ ڕیز کردوم باشە یەک بەیەکە ئایتمەکانی بۆ ڕیز کردوم یعنی لە شێوازی ڕیزکردن وەک کۆڵمە بەڵام کۆڵم شتەکانی بۆ ڕیز دەکردی بەسەر یەکەوە با بڵێن هەر کنتینەرێک سنوورێکی تایبەت بەخۆی هەبوو باشە واتە کنتینەرێک هەبوو دوای کنتینەرەکە تەواو دەبوو لە هەیت ویت درێژ و پانی ئەوجە کنتینەرەکەی تردەهات بەڵام ئەمە وانییە ئەمە هەمووی بەسەر یەکەوە باشە هەمووی بەسەر یەکەوە